هەر 65 کەسێک هەر 65 کەسێک پزیشکی چەمبەر دەکەوێت لە وڵاتی شوک و ئەمریکادا من لە سەرچاوەی فەرمی لە سایتی سەندیکای پزیشکانی ددانی ئەمریکی خوێندوومەتەوە تەنها پزیشکانی پسپۆری بواری نەخۆشیەکانی پووک 6500 ئەندامن تەنها ئەو بوارە ئێمە وتمان هەشت بوارمان هەیە هەشت پسپۆریمان هەیە بزانن چەندێک زۆرن ئێمە پێویستمان بە پزیشکی زیاتر هەیە ئەوە بۆ خزمەتکردنی خەڵک هەمیشە و هەمیشە و هەمیشە لە بەتی جیاوازی کرد لای پزیشکێک بۆ پزیشکێکی تر بە پێی شەهادەکەی کارکردنەکەی باش ئەمە ڕەنگە بڕێستان بیزانن ئاگاداری ورتان لەسەر ئەم جیاکاری و جیاوازی پزیشکێک بۆ ئەوی تر هەبێت بەڵام بۆ هاوڵاتیەک بۆ کەسێک کە گرفتی دانی هەیە چۆن بتوانێت پزیشکێکی باش بناسێتەوە تاوکو خۆی بگێنێتە لای بۆ چارەسەر بەڵێ ئێمە بۆ ئەو مەسەلەیە چەند شتێکمان هەیە پێڵین بیرو باوەڕ هەڵەکان لە بواری پزیشکی جا یەکێک لە بیرو باوەڕ هەڵەکان بیرو باوەڕی هەڵەیە لە دۆزینەوەی پزیشکی ددان دا بۆ نمونە نرخ یەک لاوانە هەندێک خەڵک هەڵەیە پزیشکێک هەتا نرخی زیاتر بێ خزمەتگوزاری باشترە ئەمە خۆی لەخۆیدا هەڵەیە یان ڕێکلام یان پێگەی جوگرافی وا چەند شتێکی تر بەڵام ڕێگەی گونجاو بۆ دۆزینەوەی پزیشکی ددان ئەگەر ئێمە قسەی لەسەر بکەین یەکەم شوێن ئێمە لە خۆمان دەستی یەکەین لە سەندیکای پزیشکانی ددانی کوردستانەوە ئێمە ئێستا حاڵی حازر لە قسەکردنی لەگەڵ سەرجە مێدیاکانە کە نووسراوێکی فەرمان ڕەوانە دەکەین بۆ کاتی پێویست تەنانەت بۆ بەرنامەکانیش ئەمە با لە ئێوە دەست پێ بکەین ئەو جابچینە سەر بابەتەکانی تر بەداخۆ ئێمە تاکو ئێستا لەبەرەوەی خەڵک ئاگاداری پسپۆرەکانی پزیشکی ددانیە زۆر جار پزیشک بانگ دەکرێت پسپۆری لە بوارێکدا هەیە پرسیاری بوارێکی تری لێ دەکرێت ئێمە چەند ڕێگایەکمان یەک لەوانە ئێستا ئێمە لە سەندیکای پزیشکانی ددانی کوردستان پزیشکەکانمان پۆلێن کردووە بۆ نمونە ئێمە لە سەندیکاکەی خۆماندا 121 ئەندامان هەیە کە پسپۆرن لە پسپۆری بوارەکەی خۆیان پسپۆری وتمانیان ساڵە خوێندن کە دەبیتە خاوەن دبلۆمی باڵا یان دوو ساڵ خوێندن هەڵگری بۆ ڕەنامەی بەکەلۆریۆس ئێبە ورە ماستەر ئەوە هەروەها پێنج ساڵ کە دەبیت بۆرد یان دکتۆرا ئەو دوانەش دیسان جیاوازیان هەیە لەگەڵ یەکتردا و جگە لەوانەش ئێمە ئەو ئەندامانی کە تەدەڕوجن لە سەندیکاکە ئێمە 81 دکتۆرن و هەروەها 30 دکتۆرمان هەیە کە پزیشکی مقیمن و هەروەها بۆ هاوکاری ئەوانەی کە زمانی کوردی نازانن بە لیستێکی جیاواز 73 پزیشکمان هەیە کە عەرەبن ئەمانەم هەمووی جیاکردووە مەشێک لە ڕێگاکان کە دەتوانین بەکاری بێنیت بۆ دۆزینەوەی پزیشکێکی گونجاو یەکێکی تر لەو ڕێگایانی کە دەکرێت بەکار بهێنێت بۆ دۆزینەوەی پزیشک پزیشکێکی گشتییە یان پزیشکێکی ڤێتێرنەرییە یان پزیشکێکی دەرمانسازە چونکە ئێمە هەمووان یەکتری دەناسین دەتوانین پرسیار لەو بکەیت دەتوانین پرسیار لە کارمەندێکی تەندروستی بکەیت کە لە شوێنێک کاریکردووە پزیشک کاری تێدا بکات و هەروەها جگەرەمان شتێکیمان پێوترێت تاقیگەی زانستی تاقیگەی زانستی ئەو کەسانەن کە یاریدەدەری پزیشکن یاریدەری پزیشک جیاوازە دانساز جیاوازە یاریدەدەری پزیشکن ئەمانە پزیشک کارەکانی خۆی بۆ دروستکردنی ددان ڕاوانی ئەوان دەکات دەتوانی لە هەندێک حالەتی تایبەتی بە تایبەت لە دروستکردنی ددانەکان پرس بەوانە بکرێت بڵێ پەیوەندی تەلەفۆنی وەرەگرمی دواتر دەگەڕێمەوە لای بەڕێز بینەرانی بەڕێز و خۆشویست بەر لەوەی ئەو پەیوەندی وەربرم کە ئێستا لەسەر هێڵی تەلەفۆنە پێتان ڕائەگەیەنم تکایە ئێمە لەم بوارە بە گشتی قسەکەین و ڕوونکردنەوە بۆ بەڕێز و خۆشەویست دەدەین بۆی هیچ بەڕێزێک کاتی بەرنامەکە بەوە داگیر نەکات کە باز لە شتێکی زۆر تایبەتی خۆی یاخود نەخۆشیێکی دانیە زۆری نەخۆشی بکە پرۆگرامەکەی ئێمە تایبەت نییە بە ڕێنمایی تەندروستیدا پێشەشیدا بۆمان باسکردن زۆر سوپاسدانەکەم بۆ ڕەچاوکردنی و لایەنە ئێستاش کاک شاڵاو جەعفەرمان لەگەڵ لە سلێمانی کاک شاڵاو ئەم کاتەوە باش بەڵێ فەرموو هەموو کاتێکی تۆش باش زۆر بەڵێ ژێمانێتە فەرموو زۆر سوپاس بەڵێ جان یەک پرسیارە هەیە لە بڕستکار دکتۆر بەڵێ فەرموو ئەو کاک دکتۆر ئاماژەیە بۆ نرخی پزیشکی ددان بەڵام هەر دکتۆرێک لە سلێمانی نرخێکی دیاریک کردووە هەرچەندە ئەو نەخۆشەشی کە ئەچێ بۆ لای ئەچێ بۆ لای کە دانی بۆ پەرکار لە خودانی دەرێن ددانی دەرێنێت سەرێکی ددانی بۆ کار
بون من اجل سيمبلس من بريجا كم في اليس بله که انشالله تغییرش. بله که انشالله سپاس با پیوندی کرد. بله سپاس با پیوندی کرد. تغییرشی ل. بله. بله. نه سام جوابی او بینید است کامر دامی. من نه سام که انشالله ولی چه پزیشکی کوایتی اوت روا. من لگر رزی زوریشون با که انشالله. امش تکمان پیدا و تری آکار پزیشکی کن. بعد پیدا و تری اخلاقیات طبیعی. میزیش پیدا و تری مدیکال اتیکس. بپی آکار پزیشکی کن. هیچ پزیشکی به هیچ پزیشکی شیتر نعلت. او کار نزند کاری من جوانتره. هرچند اگر کار کش لروی زمستی و زور طاعون بید. چون هیچ کسی لام دنیا دناتون کارش پرفکت کرد. لونه کار که کمی کم کوریه بید. ادی به های هر شتی که بید. هیچ پزیشکی و نخوشکی نعلک او پزیشکی کار نزند من دیزنم. اگر پزیشکی شیوایت به او کارشی باشی نکردوه، بله من بپی اگر کاری پزیشکیش لذانیه، بله نه بد که کسی با کاری پزیشکی بله نیزانه یا خراب دیکت یا شتیشی لوزونه. به نسبت جوازی نرخ کانو، لوبی جوازم باشه که ورد معنا سرکت و لامایده تو شابزم جناب برایر لگام رقیبی سندیکا چاپکوت نبکید، او کاته یوش تو آن ورد کاری زیتر تام داده لستر سیستمی دیاری که دینرخ. بله. دیاره دکتر زور کات مسئله جان کردنو آزاری دان بینی من زور باشمان رنگ با حالت توش ببین شوانه توشی که سکانه دید شوانه با خود ازانی لملات ها چی بکن یعنی ایوش تکتان کردو با اوی که کسی که چهر سری خیرهی بیه لبابتی لبوارکانی تر هیا بوارکانی که حالتی کتوپر پزیشکی تایبتی بودن راوا ولی تا استر لیر امشتنه بو ایو چی تان کردو لبواره حولتانه یا البته با برچارونی برست و برچارونی بینرانی و بیسترانیش اما لسالی پرده بگلین سالی 2008 ایدی نزم بچه بریارک لچه شونه که برار دره که اشگری پزیشکی ددن نمیند البته امشتش دنگدانی نارزایشی باشی و ناپزیشکانی ددن هاو بلام کاتی خوی نتوان رکاری با کره که بگره نمیند البته تاو کاته هاو ایدی امسال دوی سالی نیوه اما او که درچوانی خولی هشت لزنکوی سلمانی کالجی پزیشکی ددن هولشی زور منده و هر وقت توانی من که اشگری پزیشکی دادن بگرنین و لمکه تا که اسم من لگل جناب تعدویم لچوار بنکی تندرستی پزیشکی دادنی اشگر من ها اوی که خلق پیدا خفر لبنکی تندرستی سرچنر لبنکی تندرستی خبت لبنکی تندرستی ازادی لبنکی تندرستی علی کمال جگل اوه که ایم هموشه یک کجمیر شش بایانزه اشگرین روزانی هنیش ل هشتی بعنی تا یکی نیوارا یشگرین. و اتلاف کردن در هر حالتیش خوشایست بیستی به ارمتی هبو دتوانه سردانی پزیشکی دادم که با چاره سر بپلکان. تکه کم چون که بنم نخال کر رابو دادم پرکرد نواهیان. ایشیشی لوا بتان لو کردن نکرد تنها چاره سر بپلکان دکرد کل دا پزیشک خوی چاره سری دکات. بله دکتر دیار لبسان سالی را بردو وزارت تندرستی حکومت ریمی کردستان. لبواره جیجیکانی تندرستی گرنجیشی زوری داو که بریم پاریشی زوریشان خرج کرد و بدابی کردنی آمری پیش کرد و لبواری کار کردنی ایو چی که حکومت چه گرنجیشی بو انبواره هیا؟ بله من دو خال های پیش سرونی بکم و خال یکن من اوه یکا من لسندیکای پزیشکایی دادانی کردستان کردکم و بابلین من سر با حکومت نیم لروی کاری رگاند نوا رخراو که ما رخراشی پیشی نه حکومیه خالی دومیش انوی که من پزیشی تازه درچون آن سال درچ ما کهرا باولین لبرو نتو هم بانم دبلم ده سال را بردو براورد به استا لوانه کسی که قسمتش چیزی در بتوان باشتر او براورده بکات بلام لگل او دا ایما کار کراو لباری پزیشی دانا بلام هشتا کار من پیویستا بانم اون استا اگر تو با خود سبین استردانشی کمالگی پیرمیر دیده دام که لگل اوی که استافیچی زور باشی لیه دسته چی برابریتی زور باشی لیه کمال کارمندی تندرستی زور باش کاری تعداد کرد اتوان بلای متریالیش من هم بلان لگل تو تماشاکی بیناکی اما هی زمان احمد حسن البکره که دگرات و سال 1972 لبرو کاری زیادتر من دوید خزمتی زیادتر من دوید نه تو این بلین هیچ نکراوه بلان کاری پیویستر لپیشه و ده تو این بلین شتی زیادتر من پیویسته برای پیوندیش ور اگرین که فاخر احمد من لگل الله چم چمال که که فاخرم که تو باش بالا فرمو
سپاس باشتر بویم خوشو برنامه دیگه خوشو بخیرتنی برازه سپاس سلاکت شانه ما و کنگوی نفتوری